خۆشەویستان دیتم چەندان لە دۆستان کامنتیان دانا بوو کە لە مردن دەترسن و فۆبیای مردنیان هەیە. نەزەریان پرسی بوو کە تۆ نەزەرت چییە لەسەر ئەو شتە. بەڕاستی شتیشی ئاسایی نییە. من زۆرم بیر لەوە کردوتەوە. پێم وابێ ئێوە هەروە زۆر کەس بیری لە مردن کردوتەوە. چۆن نازانین دوای مردن چییە یا چنیە؟ تۆزێک ناخۆش ئەشتەکە بۆ هەموو کەس هەر جێی سوعالە، بەڵام من لای خۆمەوە بەڕاستی من ئیمانێکی زۆر قەویم هەیە بە خوا و بە زیندبوونەوە و بە ژیانی دوای مردن. بۆیە من زۆر لە مردن ناترسم بەڕاستی. چۆنیش چاو لە شتەکە دەکەم، من لای من مردن هەر وەکو نوستن وایە، وەکو خەوتن وایە. یعنی هەر شەو من کە خەوم وارزانم کە دەمرم و بەیانی زیندوو دەبمەوە. یعنی هەموو ڕۆژێ من فرسەتێکی دووبارەم هەیە، دەرفەتێکی تازەم هەیە بۆ ژیانی دووبارە. و پێم وایە مردنیش هەر ئەوەیە. یعنی لای من مردن وەکو خەوێکی زۆر خۆشە. جا بۆیە جێی ترس بۆ من نییە. ئێوە نازانم چۆن بیری لێ دەکەنەوە لە شتەکە، بەڵام من پێش هەموو شتێک من لە مردن ئەسڵا ناترسم. هەر هیچ ترسێکم لە مردن نییە. پێم وایە وەکو خەوێکی زۆر خۆش وایە ئەوە بۆ خۆمە. بۆ پێم ئەوەی کە ئێستا بەڕاستی ئومێدێکی زۆرم هەیە بە ژیان و بە مانەوە و بەوانە بەخاتری ئەوەیە کە ئەحساس دەکەم کە کارهایەکی زۆرە دەبیان کەم. دوو منداڵی چووکم هەیە، خانەوادەم هەیە، خانەوادێکی گەورە دەگەڵ ئێوەم هەیە، خانەوادێکی گەورەم لە هەموو کوردستان هەیە، خانەوادێکی گەورەم هەیە لە تەواوی خەڵکی دنیایە. بەڕاستی کە چاوی لێ دەکەم، من هەمیشە جیهانی فکرم کردوتەوە. بۆیە ئەحساس دەکەم کە ئێستا من زۆر کارم هەیە دەبیان کەم. لە تەواوی ژیانیشمدا بەڕاستی هەر ڕۆژێکم من ژیانم کردو، هەر ڕۆژ بەمزانی و ئەوڕۆ ئاخرین ڕۆژمە. بۆیە هەمیشە هەوڵم داوە کە ئەو ڕۆژێک کە من تێیدام، هەرچی دەیکەم، هەر کارێکی دەیکەم، ژیانی بابێ. ئەوە بە چاوان دەمێستا پاڵت پێوە دەنێم. باشڵەوە ئەوە کچە جوانەکەم هێناوە بۆ پارکی دەڵوەرە جۆلانی بکەین. دەچمە وەلاوی، بەڵام لە کولدا من لە مردن هیچ ترسێکم نییە. هیوادارم ئێوەش هەروا بن، هەموو ڕۆژتان پۆر ئینەرژی، بە هومێدێکی زۆرەوە بچنە پێشێ و مردن زەی ترسی نییە. ئێمەش هەمومان نەبین، هەمومان خەمتان نەبێ. پێم وابێ 100 ساڵی دیکە لە ئێستارا هەر کەسێکی ئەو ڤیدیۆیە دەبینی نەماوە. جا مردن حەقە و هەمومان دەمرین، و ئەوەی کە چێشک بە چی دەمرێ، کەنجی دەمرێ، لە شوێ دەمرێت، توش سێ دەبێ دێوە، هەر شتێکی زۆر نامەعلومە، خوا دەزانێ. کچەکەم بێقەرار بووە، دێمەوە لاتان.